63 ئاوڵاتی باتەقەی خۆشی برینداربوون و 65 کەسیش دەستگیر کراون. بەهۆی گولەی وێڵەوە 63 ئاوڵاتی برینداربوون و 65 کەسیش بە تۆمەتی تەقەکردن بە بۆنەی سەرکەوتنی عراق لە کەنداوی 25 دا دەستگیر کران. دوای تەواوبوونی یاریەکەی پاڵەوانێتی کەنداوی 25 و بردنەوەی عراق هۆشداری دراوە با وڵاتیان لەوەی کەس تەقەی خۆشی نەکا، بەڵام بەشێک لە وڵاتیان پابەند نەبوون. وەزارەتی ناوخۆی عراق ئەمڕۆ هەینی ڕایگەیاندووە باهۆی تەقەکردنەوە 63 هاوڵاتی بریندار بوون. 24 کەسیان تەنە لە بەغدا پێکراون و 39 کەسی تریش لە پارێزگاکانی دیکە بە گولەی وێڵ بریندار بوون. وەزارەتی ناوخۆی عراق دەڵێ باهۆی تەقەکردن لە کاتی ئاهەنگەکاندا 65 کەس دەستگیر کراون و 27 کەسیان لە بەغدا تەقەیان کردووە و 38 کەسیش لە پارێزگاکانی تر بامان تۆمەت بریندار دەستگیر کراون. عراق وڵاتێکی خێڵەکی، حکومەت تێیدا بەهێز نییە و دامەزراوە دەوڵەتیەکان لە پاش ساڵی 2030 ناتوانن وڵاتەکە وەک پێویست کۆنترۆڵ بکەن و چاک لە دەستی وڵاتیانی مەدەنیدایە. بۆیە لە کاتی بارودۆخی خۆشی و ناخۆشیدا عێراقیەکان وەک نەری دەست بۆ بەکارهێنانی چەکەکانیانە بن. ئەمەش ڕووداوی نەخوازراوی لێکەوێتەوە. بۆ ئەم جارە حکومەتی عراقی لە ڕێگەی وەزارەتی ناوخۆ دەستی بە لێپێچینەوە لەو هاوڵاتیانە کردووە کە سەرپێچی یاساکانیان کردووە و چەکیان بەکارهێناوە. پێشتریش لە ڕێگەی تۆڕەکانی مۆبایلەوە با کورتەنامە هاوڵاتیانی عراق ئاگادار کراونەوە کە نابێت چەک بۆ دەربڕینی خۆشیەکانیان بەکاربێنن.